لە حەرەکات و سەکەناتیان دەرس وەرەگری. وەڵاهی کەسی وا هەیە ئەونە نەرمونیانە، ئەونە نەرمونیانە، کاتێک پیاڵەیەک دائەنێ لەسەر ژێر، لە ناو ژێر پیاڵەکەیدا تەقەی لێوە نایێ، ئەونە نەرمونیانە، ئەو نەرمونیانەی تیایا ئەبینی. هەیە ئەونە لەسەر خۆ، هەیە ئەونە موبارەکە، هەیە لە کەلامیا شەوق ئەگری، هەیە قسەیەک کە لە دڵەوە دەری ئاگرت تێ بەر ئەدا. ئەمانە دانیشتن لە خزمەتی پیاوانی خوادا دەرسی زاهیری و بەرەکەتی باتینی ئەدا بە ئینسان و ئینسان فێرەکا کە ڕەنگی خوایی چۆنە، صبغة اللە چییە، ومن احسن من اللە صبغة، ئەو پیاوانەی کە ڕەنگیان گرتووە بە ڕەنگی خوا، ئەو پیاوانەی کە عاشقانە لە دەوری خوادا بە زیکری خوا و هەن لە موناجاتی خوادا وە خوا ئەبینن، خوا ئەبینن وانیە؟ کاتێک توش ئەیان بینی بیری خوا ئەکەویتەوە، کاتێک ئەیان بینی بیری قیامەت ئەکەویتەوە. ئەم پیاوانە گرنگن بۆ سلوکی ئێمە، ئەم پیاوانە یاریدەری ئێمەن هەم لە حیسی زاهریەوە، لە حیسی زاهریەوە تۆ نکاتێکیان لێ فێر، چونکە ئەوان خۆیان ڕێگەکە چوون. کاتێک تۆ ئەڕۆی بەحسی سلوکەکەن، بەحسی ڕێگا ئەکەن، وانیە؟ ئەلان تۆ مەسەڵەن ی بۆ وڵاتێک لای ئێمە لەم هەورامانی ئێمەدا ئەڕۆی بۆ شوێنێک، ئەشی یەکێکی خەڵکی لای ئێمە بێ بتبات. من یەم بۆ وڵاتێک کە نەچووم، ئەشی نەفرێک لە خەڵکی ئەو وڵاتە بمبات، یعنی ئەبێ کەسێک شارەزای ڕێگەکە بێ. ئەمانی شارەزای ڕێگەکەن، ئەوانی.